گیر کرد، خۆ لەو دارەی گیر کرد. گوێم هەیە ماستاوێکی سەرد و خۆشم بۆ کردووتم بابی خۆی، بە بۆنەی ئەوەوە دڵم زۆر خۆشە. ئەی دەست و چاوت خۆش بی. ئەرێ وەڵڵا هەی ئافەریم ژن، ئەتوو مێشکت ئەوها ئیش بکاتن یا ئەو ماستاوە چاکەی لە بۆ پیاوت بکەی. ئەڵڵا ئەتوو ژنێ نییە ئەو بە کەلکی من نایە، ئەتوو ئەو سیمەتری بگرە، ئەو سیمەتری بە کەلکە من نایە، یەکسەر دەچمە سەر 150 یەکەی. سعید گیان یەواژە خنکێی. ئەی ڕۆڵی قەت ماستاوە نەخواردووە. ئەڵڵا ئای قوربان بم مەڕە کۆرە، ئەرێ وەڵڵا لەگە شیر و ماستت بەڕاستی بەتامە. هەی دەستت خۆش بی ژنی، ئەرێ وەڵڵا لەگە ئەو ماستاوەی کردیتت. ئێ ئەوجە گۆتت درم خۆشە؟ عافیەتێ بێ. ئەرێ وەڵڵا دڵم ئەوەنە خۆشە، دەبڵێ بۆ؟ ئێ وەڵڵاهی نییە، ئەخەر نییە کو برێم بۆ، لەبەرەوەی نییە ئەمن سەرم سوڕمە، ئەتۆ هەر گۆتێ درم توندە، ئەو زارە دەرێ درم خۆشە، خێر دەبرێ. ئێ کوڕە تاقانەکەم بە قوربانی بم ڕەبی، لە ئیژەوە تا یەک هەفتەیە وەرگیراوە یەک کێشەشی نییە. جعۆ؟ ئێ قابیلە چەند کوڕمە یەر جعۆ گیانە بە قوربانی بم. کتێ بە قورعان ژنێ ئەمنیش نییە سەرم سوڕما، تەعجوبی ما نازانم ئەو کوڕە ئەو جارە کو هاجیر بووە، قەت ئەو هاجیر نەبووە، ئەو جارە هەوای تۆ دەی بە تەمای. ئێ بەخوا کوڕی من عەیبی نەبوو، دیار بوو ئیشەکانی کە خەتایەوان بوو شەڕیان پێ فرۆشتووە. بەس شتێکی تر سەعید. ئێ. بۆ ژنی بۆ نەهێنین؟ تا ئەوەیە دەرێ گایەک نییە کەو دوو جلی لێکە، کچێ ئەوە بە کەلک ژنێ دێتە، کچێ کچێ چێ ژنی دەداتێ ئەوە هاتوو نییە بە چاوی مەبە، دوو ڕۆژە ئیشی کردیە بە چاوی مەبە، کچێ نیوەی ئەولاد نییە بە چاوی داک و بابی دەچی، لێی مەدە وەکی تیری دە لێی گەڕێ وەختی ژن هینانیتەوە. ماشەڵڵای لێ بێت، بەس بۆ ئەڵێی کێ کچیایەتێ حەدیان چییە؟ کچەکەی هەمینە بۆی لێ دراوە بۆ خەریکە شێتە بێ بۆی. کێ لێی دایە؟ کێ کێ لێی یاوە بۆی لێ دراوە بۆی لێ دراوە ئاشقی کوڕەکەمان بووە. ئەها وەم زانی دەرێ لە کچەکەیان دایە. دەزانی چێ واز لەو قسە و قسەرۆکەی بینە ئەو شتانەی مێخە بنجێ ئەمن نیە یەک دوعای دەکەم ئەتوو بری ئامین. بێڵڵە. یاڕەبی خوایە ئەتوو بکەی نیە جعۆ لەسە ئەو ئیشەیەی نیە جێگیر بیتن لەسە ئەو ئیشەیەی نیە بەعەوێتەوە هەتا تەمەنە چی دەباتە سەری هەتا چار قرۆشان خڕ دەکاتەوە لەسە ئەو ئیشەی بمینێ. ئامین یا رب العالمین. قۆڕە قۆڕە چیە؟ چیە؟ بە قورئان هەبی نەبی ما چێرێ مارێ عوسمانی هاتەوە مارێ ما. تۆ بڵێی؟ جعۆ. ئەیەڕۆ. کورە جعۆ. تاقەتیشم نییە بڵێم سەلام عەلەیکوم. جعۆ. چۆن باشە لە حاڵتان باشە؟ بە قوربانێ بم بەخێر بێیتەوە. برێکم بەنیە. کورە دە ڕاوەستە کورە دە دەوت دەرێ دەولکە پسات و چ دەرێوە ئەوە ئەوە چێ و هینایتەوە؟ ئەوە لە دوکانەکەی نا بەڵا باوکە. ئێ دێ تو ئیش لۆ بەجێشتیا؟ ئەی کابرا نییە لێم تووڕە بوو، منیش قبوڵم نەکرد، کوڕی پیاوم قبوڵم نەکرد. ئێ لۆ لێ تووڕە بوو؟ کورە سەیارەیەک وەستا بوو لەگەڵ یەک سلفم لێیە خۆیا بە دیوارەکەیە، ئیتر وتی یەڵە بە دەرەوە. ئێ جا چ تێگیرایە سەیارە ڕاوەستا سلفی لێ دەدەی، ئەدی ئەوە چیە ئەو مەترەقە؟ ئەمە نییە وەڵا بەلاخێری گیانی دایکم ئەو ڕۆژە شووتی قاش کردبوو چەتاڵی نەبوو ئەمەم کڕی شووتی پێ خۆم، بەخوا ئەوە نەخۆشە باوکە، فەرموو با لە خزمەتدا بە قاشێ بخۆ. کورە بینە کورە ئەوە کورە تۆ حەیای سناعەتەکەش بلێ ئەوە شەنەیە شەنە کورە ئەوجە وەرە هەمکانی ئەگەر دوو پشتە شەنەی لێ دەدەی دانێ تا چۆن لۆ دڵی چێوە؟ وا لەو مناڵەکەیت؟ باوکە بە قوربانێ بم ئەمە نییە کوڕەکەم. کریەکەی نایەمێ هەفتانەکە. ئێ. وتم ئەو تایەم بەرە لە باتی بکریەکەم ئیتر باوکم سارەم بۆ کڕێ. دەزانیت چە کوڕم بەخوای ئەتوو نیە بە کەلک ئیش و میشی نایەی. ئێ بۆچی بووە؟ بەخوای ئەو ئیشانە بە توو ناکرێتن ئەوە نیە باشترین ئیش ئەوەیە ئەمن بتبەم نیە بتکەمە شوان باشترە بچێ بەر مەڕی. ئێ شوانی کەڵەشێر خۆشە تخوا. چێ؟ شوانی کەڵەشێر. شوانی کەلەشێر. ئا. ئەتوو بزانە بزانە تخوا قسەی چەند گەورەیە قەت دیتیت شوانی کەلەشێر ئەمن هەزانیتم شوانی مەڕان ئەتۆ لەچێ باوکە خۆم بەگەم بە گەراجەکە دیت جەنگە باوکە ئەمە نییە هۆڕنی نییە لەباتیەوە ئەبەمە لێ دیت. کورە وەرە کورە کورە وەرە کورە وازی لێ بێنە. کورە دە وەرە جێی خۆ داشە. چییە چییە چی دەوێ؟ باشە ئەمە نازانم نییە ئەو لادێ خەرکی هەمووی نییە عاقلە هەمووی نییە ئیشکەرە ئی من لۆ هەشێت و شوورە. ئەی بیرە نایە بە چی وای لێ هات؟ بە چی وای لێ هات؟ ئەی کەرە. کوڕەکە لەقەی لێ نەیە؟ ئەمە نەیانوت کوڕەکە و سپی کەلانەیە، کوڕەکە و چاوی کاڵە. بیژەن بیژەن بەژناوە کوڕەکە لەقەی لێداوە بۆ لای حەکیم براوە ئاخ ئاخ. کورە وس کورە باوە داکت قسەی دەکا وس. دەزانی چیە هەزار کەس کەر لەقەی لێدایەوە چ کوڕێ منی لێ نەهاتیە. ئێ بە چاوەیان برد بە چاو دە کەرەکە لەقەکەی لێیا و ئاوای لێ هات. هەمکانێ دەزانی چیە بە پێشم کەوە نیە ڕاست دەتبەم دەتکەمە شوان نیە لۆ خۆت بەس لە ئاقاروی باشە. وەرە وەڵا شوانی ناکەم ئەگەر بشم کوشی. نایکەی. نەوەڵا نایکەم. دیتیتت دەرێ ناکەم. ئێ دەستی خۆش بێ چ گەنجێکی ئێستە شوانیەکە وازی لێ بێنە با ئیشی مۆدێرن بکا. ببم بە ڕەفیقی مەرد بە بە. کچێ ئەوە چ سوانی ئیشی مۆدیرن چیە کچێ ئەوە چ سوانی ئاوەدانی چیە ئەوە هەر نیە بەس لۆی باشە بیبەمە ئاقاری ئەستە وەرە. وەڵا نایەم. برادری نایەم. لێی مەیە لێی مەیە چۆن دڵەیە لێی بێی دە دانیشە. قورعان ئیلا یا دەبی بە پێ لەقام بیکوژم بزیتم. نا نا لێی مەیە. ئە بە قسەی خۆش. لە بە قسەی خۆش. دە باشە با تایەکەشم بێنم نەک پەنچەر بم. پەنچەر نەبی وەرە بتبەم وەرە. ئەمن ڕۆیشتم حەتا نیە لە کن مەڕانی دانەنێم نایەمەوە. ئەمە شوێ شوو کردووە بەوە. وەرە دەی وەرە. ئاگاو لە خۆ بێ کوڕم. چاکەش کورە حاڵتان باشە؟ وەرە ناوەستە وەرە وەرە با پێت برێم ئێستا ئەتوو دەزانی ئەو مەڕانە چ دەرێن؟ ئەی چۆن نازانم؟ ئێ کا چ دەرێن دەی؟ ئەلێ ئەلێ بە. ئێ کورە خۆ هەر با نییە دەزانی چە با پێت برێم ها ئەوانە مەڕن ئەوانە هێ بزننەوە ئا ئەو زەنیە ئەو مەڕ و بزنە عەینەن وەچی کو ئەتوو برێ بڕۆ وەرە عەینەن ئەو هایە. ئێ باشە وایە. کورە تۆ تا لۆ چینە کورە؟ کورە بەخوا باوکم گێژە. ئێ بێ لە گەراج سەیارەکەم ڕاگرم بۆ پارەی گەراج بەم دایمە بەخۆمە. کورە دانێ کورە دانێ فریدە و لە فریدە و لە خۆت کردتە بارگرانیەت و ئەتوو تازە واز لە تایە و مایە بینە ئەتوو خەریکی مەڕ و بزنان دەبی. ئەڵێم باوکە ئەوە گەر ئیشەڵا نێرەکان بزیەن بەشکەیانە بێ. ئەجە وەرە تخوا ئێ باشە با قەت نێرەزایە ئەتوو مندارت دەبی؟ ئەجی ئەروەڵا ئەروا مەحاولم لەگەڵا کەن. ئێ دە تەواو کوڕم با فێرت کەم ئەها ئەو مەڕانە ئەگەر نیا بتەوێ بڕۆن دەرێ هرا. هرا. ئا ئەگەر گۆتت بێتن دەبێ برێ دڕ. ئا ئەو بزنانە ئەگەر پێی برێ بڕۆ دەی برێ یخە. ئێ کخە؟ یخە کورە کخە نا نا یخە. ئێ کخە. یخە. یخە. ئا ئەگەر بتەوێ بێتن دەرێ گدی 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 گدی. ئێ ئێستا مەگەی بانگی تۆ بکەم بەڵێم باوکە گدی گدی گدی. کورە هەی داوەشێی ئەرێ وەڵڵا هەی کورە هەمکوانێ خۆ ئەوها نیە لە دڕ دەوت نادەم نیە هەموو دختۆری دنیا خربی تۆ نەزانی چێ دەرێ دەوتە. ئەو بۆ نایەن؟ ئاها ئەسا تێگەیشتی بزن چی پێ دەرێت؟ ئا. ئا یخە و. یخە و قخە و دیدە و برە و. کورە نا نا یخە و گدە. یخە و گدە. ئا ئەگەر چێر بوو پێی دەرێ وەعە یعنی بڕۆ. وەحە. ئا ئەگەر ئەگەر بتەوێ برێ وەرە دەرێ تشۆ. ئەڵێم ئەحە وەرە. نا کورە ئەحە وەرە نییە. وەحە. وەحە تشۆ. وەحە بەس من نازانم وەک لەشی تۆ بکەم. ئا برێ تشۆ. جێ. ئا ئا تشۆ. جێ. ئا ئا ئەگەر دنیا بوو ئەوەش تێی نەگەیشتی دوای پێم برێ عەینەن تێت دەگەینم کو فێر دەبی. باشە باشە دێڵە. باشە. دەبێنە سویچەکانی مەرێ با بڕۆم دەی. سویچی چ؟ ئی مەڕەکان. کورە مەڕ سویچی لە چێ بوو؟ ئەی چۆن بڕۆم بڕۆم؟ ئەها ئەها ئەو لایە هێشت دیتیا لە پەنا ئەو دیوارەش کەرەکە لەوێن دەرێ بەسرایتەوە لۆ خۆت کەرەکەش دەبەی. ئەی کەرەکە چۆن بانگ کەم؟ ئا کەرەکە نییە عەین وەچی تووە چی پێ دەرێ تێ دەگات. ئێ باشە برادەرمە. ئا ها ئەوە گۆپارەکە وەرە. وەرە گۆپارەکە دایڵە دەی بیان بەدەرێ دەی بیان بەدەرێ دەی کورە لەو لایە ڕا لەو لایە ڕا لەو لایە ڕا ئەوهایان بەدەی ئەوهایان بەدەی دەی ئەوە کە دەی ئەوە باوکە بوو ئەوانە کار بەلا وەختی نەبایێت باژۆ دەی باژۆ يلا أحد دوها بەخوا باوکە خۆشن کارمە ناواکەن. ئەتوو ژۆ بکە توو ژۆ بکە. ئەی کوا کەرەکە لە کوێیە؟ لە پەنا دیواریە. ئۆخەی سەد ئۆخەی ئەوها نەبیتن یا ئەو کوڕە عیلاجی نابی ئەوها نیە با سا دوازدەی ماجێ لۆ خۆی بکەوتە دوو مەڕی فێرە زمانێ مەڕ و بزنانیشم کرد دەبڕوو دێ با بچمەوە کن بەرخەکان. بەخوا گیاشە لە خوارەوە بەلوا لۆیان ڕوەن. شوانە و شوانە. شوانەی ڕەنجاڕۆ بەخوا زۆر خۆشە بڵیان باوکاڕۆ بەخوا زۆر خۆشە بڵیان باوکاڕۆ وەحا وەحا. بەخوا ئەقڵن بەخۆیان بەخۆیان لە یاش نەخۆن. درێ درێ درێ. باشە باوکم وتی مەڕەکان چۆن بانگەکەی وتی بڵێ وەحە وەحە بەلای خوا وەحە بەخوا شوانیش خۆشە شوانە وە شوانە شوانەی ڕەنجاڕۆ بەخوا زۆر خۆشە بڵێم باوکاڕۆ بەخوا زۆر خۆشە بڵیان باوکاڕوە بردوە ئەها گوێتان گرتوە پێتان خۆش ها لە تۆش بێڵێنەوە لەگەڵ منا دەی ئەمە کێیە باشەی سارە چۆن بانگەکرێ ئەمانە کێن باشی باشی ئەحماڵێ حەزەکەی تەمسیل بکەی ها حەزەکەی لە تەلەفزیۆنی دەربێ؟ ئەرێ وەڵا حەزەکەم خۆم بکەم بە فلیم. وەرە ئەمە دەتکەینە فلیم وەرە. ئەزای حەزم لە چیە؟ لە فلیمەکە یەکەم فیشەک من بکوژرێ. کەرە دە ڕاوەستە ڕا کە دەتکەمە بتوڵە بتوڵە ڕاوەستە. ئەی ناشە نابێ بزانم ئیشەکەی من چیە؟ ڕاو با تێت دەگەینم ئەوە مسەوڕی مەیە. ئەوە مسەوەرە؟ جا خۆڵی کلکی کاسکۆیە قژ مژ. ئەتوو واز لەوەی بینە ئەوە تەسویر دەکا ئەمە ئێستا نییە. هەندەک مەڕی تو داوێنە ناو پیکەبەی. ئاخر بەسەری باوکم یەک دینار نایەم بۆ مەڕەکان. وەڵا نامانەوێ نا پارەمان ناوێ ئەوە لۆ تەمسیلیە. دەیانبەینە پیاسەی دە دەقە چارەیەک دانینەوە ئەتو هیچ دەکەی هیچ حەقت لە هیچ نییە ئەو هەنیە دوور بە دوور بای بای لە فلی ئەوەکان دەکەی یعنی بای بای لە مەڕەکان دەکەم لە مەڕەکان دەکەی خوا خۆشە هەرچیە سەلامیشی کرد جواب نادەی ئەتو بەس بای بای خۆت دەکەی بای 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 باشە یعنی لەو فلیمەی بتوڵە ئەت بە خۆت و مەڕەکان باشە وەڵا خۆ خۆشە بڕۆ بارکە بابە وەڵا خۆشە بڕۆ تەسویر کە توش بڕۆ دەی تەسویر کە دێڵە دێ جوانتم من دەمەکە دەی مصور لێرە جوراوە نەجوراوە ئەتو بەس بای بای لۆ ئەولای بکە بەس ئەوای لێکە بەس ئەوە باشە. تەماشا ئەولایەکە تەماشا ئەولایەکە جوان جوان جوانم کەلەکە جوان هەڵێ کەی پیشان بەیە کەی پیشان بەیە ئەوە دوو ڕۆژە پیشان دەدا دێ وەڵا خۆ خۆشە ئاور مەدەوە ئاور مەدەوە دێ خۆزگە من کە ناوم جوعەیە کوڕی باوکم ئەوە باوکمە ناوم مەڕەکانە جا هەڵەسم بە دەرهێنانی فلیم خۆ بکەم بە فلیم خۆ بکە فلیم تەماشای دەکە تەماشای ئاور مەدەوە ئاور مەدەوە ئەوە جوانم هەر پەڕە هەر پەڕە جوانم ئەوە ئا زۆر جوانە ئای کە دەی خۆشە دەی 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 وەی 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 دەی دەی دەستگرە بە خشتە بابانەی بە ئەی بای نا بای نا خەمێ من نەبی خەمێ خۆت بی دەی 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 ئەوەتە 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 ئەی باشە ئەمە کەی پیشان بەیە ئەی نایم درۆشکە ئەی باشە ئەی کوا ئەی کوتوڵەکە نابێ بێ کردوومە وەرێرە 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 بە قوربانە بم ئەوە تۆش لەگەڵ فلیمانەکەم لا دەرەکەوی وەکو تۆ نییە دەویش بەناوبانگە بێ وەرێرە ئەلێ ڕادەوەست ئێستا بۆ چیا من دەرێم ئەکشن ئەتو بەس بای بای خۆت دەکەی بای بای ئافەرین یاڵا باش بەخوا خۆشە فلیم ڕەوف وەچی گۆتم ئەکشن یەکسەر ئێ باشە یاڵا تەسویر کە ئێ من ئامادەم با بای بای کە دیار بێ ڕەوف ئەکشن ڕەوف ئەکشن ئەکشن بای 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 دەی دەی بای بای دەورەکەم جوانە زۆر زۆر جوانە بای بای کە بای بای کە جوانە بەدڵتانە جوانە بای بای کە بای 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 بەخوا خۆشە وەڵا خۆشە فلیم خۆشە جا فلیم چی وەڵا هەموو ڕۆژێ خۆم ئەگەم بە فلیم بای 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 جوانە دەورەکەم جوانە بای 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 بەخوا خۆشە وەڵا لەم دەورەم کە جوانە بای بای ئا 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 چاو کوڕم ئا بای بای ئا ئا کوڕم ئەوە بای بای لە چ دەکەیەوە؟ وەڵا باوکە لە خوا بەسیابێ بووم بە ئەختەر. کورە ئەختەری چ؟ ئەکتەر ئەکتەر. ئەوە چیەوە؟ وەڵا باوکە ئەو مەجموعەیە هاتن وتیان فلیم دەرەکەین. مەرەکیان لە سەرم خسیانە ناو سارەکە وتیان ئەوە دەوری هەیە لەگەڵمانە هەتا ڕۆی تۆ بای بای لێکە باس لێ بێنە بزانم دەورەکەم جوانە. ئەی ئای کورە خۆ دەرێ مەریان برد کورە ئەوانە ئەمەیان کردە فلیم کورە فلیم کورە تۆ ئەوە چ دەرێەوە؟ بۆ بۆچی بووە؟ کورە ئەوانە دزن ئەوە کچ و سوانن ئەتو چی ئەتو چنی کورە ئەکتەری چ ئەوانە بردیان هامەڕەکەیان برد و ڕۆیشتن. بە قورعان یەک موشکیلەی زۆر گەورەم هەیە باوکە نازانم کەی دابەزی ئەو فلیمە. کورە کورە.